میوانێکمان هەیە، شەریف بێهروزی، شرۆڤەکاری سیاسی. بەڕێز شەریف، سڵاوتان لێبێ و کاتتان باش. بۆ بەم شێوەیە هەولێری پایتەختی هەرێمی کوردستان نەکرێتە ئامانج هەر جارە و لەژێر بیانوویەکیش؟ سڵاو بۆ ئێوە و بینەرانی بەڕێزی بەرنامەکەتان و هاوکات لێرە ئەو بە دەرفەتە کەڵک وەردەگرم کە منیش سڵاو بنێرم بۆ ڕۆحی پاکی ئەو قوربانیانی ئەو هێرشە دڕندانە و ترۆریستانەی ڕژێمی کۆماری ئیسلامی و سوپای پاسداران و هاوکات هاوخەمی دەردەبڕم لەگەڵ بنەماڵەکانیان و لەگەڵ خەڵکی باشووری کوردستان. بێگومان بە خۆتان دەزانن هەر کاتێک کە ڕژیمی کۆماری ئیسلامی ئێران گوشاری دەخرێتە سەری، حەول دەدا کە لە ڕێگای ترەوە بەرسڤی ئەم هێرشانە بداتەوە کە ڕاستەوخۆ لایەنی بەرامبەری تێگەڵاو بە هێرشەکان نەکاتەوە. ئێمە دەبینین کە هەموو لایەنەکانی سەر بە ڕژیم و بە تایبەتی سپای پاسداران لە یەمەن ڕا بگرە تا لە لوبنانەوە بگرە، لە فەلەستینەوە بگرە و ئێستا لە یەمەن، ئەمانە هەمووی گرێدراوی شەڕێکن کە بە جۆرێک لە جۆرەکان کۆماری ئیسلامی حەزی لێ نییە، ناتوانێ خۆی تێکەڵاو بکات. بێگومان هەروەکیش ئاگادارن لە چەند ڕۆژی ڕابردوودا چوار ساڵەی کوشتنی قاسمی سولەیمانی بوو کە ئەمەش لە هاوکات لە ساڵیادەکەشیدا سەدان کەس بوونە قوربانی بەهۆی هێندێک بۆمب ڕێژیەوە کە ئەویش جێگای گومانە. بێگومان ڕژێم لەو ماوەیەدا حەولی داوە کە پێشان بدا کە بەڵێ دەیهەوێت تۆڵە بکاتەوە هەم بۆ کوشتنی قاسمی سلێمانی، هەم بۆ هێرشەکانی سەر یەمەن و هەم بۆ هێرشەکانی سەر حەماس و حزبوڵا و بەتایبەتی کوژرانی بەرپرسە سەرکردە گەورەکانی. ئەمانە ڕژیم لەولا لە شوێنێک کە پێویستە هیچ هەنگاوێکی هەڵنێناوەتەوە، نەیتوانیوە و بۆشی ناکرێ. بەڵام هاوکات لەگەڵوە ئەگەر سرنجتان دابێتێ سەردێڕی هەواڵەکان، ئەوان باس لەوە دەکەن کە ئێمە هیندێک شوێنی سەر بە زایۆنیزم و هاوکات لەگەڵ شوێنی سەر بە موسادمان کردۆتە ئامانج، کە ئەمە لەوە سەرچاوە دەگرێت کە دەوان دانهەوێت بە مەخاتەب و بە لایەنگرانی نێوخۆیان بڵێن کە بەڵێ ئێمە بەشێک لەو هێرشانەمان بریتی بووە لە هێرشکردنە سەر بنکەکانی مۆساد لە هەرێمی کوردستان کە هەمووی دووری لە ڕاستیە. یانی تۆڵەی هەندێ شت کە پەیوەندی بە هەرێمی کوردستان و هەولێرەوە نییە بۆ لێرە ئەکرێتەوە؟ بێگومان ئەمە هۆکاری سەرەکی یەک ئەوەی کە هەرێمی کوردستان هەرێمێکی سەربەخۆ نییە کە بتوانێت لە ئاستی نێودەوڵەتی و لە شوێنە پێویستەکاندا دیفاع و تاکۆشی لە خۆی بکا. هەرێمی کوردستان بەشێکە لە خاکی عێراق، سەروەری خاکی عێراقیش ئێستا لە چوارچێوەی هەژمۆنیی ئێراندا جێگای پرسیارە. کەوابوو هەرێمی کوردستان نەدەتوانێت وەک بۆ خۆی وەک هەرێمێکی نیمچە سەربەخۆ و فیدراڵ داکۆکی لە خۆ بکا و نەدەتوانێت پەنا بۆ حکومەتی ناوەندی بەرێ کە ئەویش هەر سەر بە ئێرانە کە بتوانێت داکۆکی لێ بکا. کەوابوو ئێران هەرێمی کوردستان وەک هەم نزیکترین شوێن و هەمیش بێدەسەڵاتترین ناوچە سەیر دەکا کە دەتوانێ بۆ ئەم مەبەستانەی وا کە پێشتر ئاماژەم پێ کرد بتوانێ کەڵکیان لێ وەربگرێ. بەڵام لێرەش جێگای ئاماژەیەکە هاوکات لەگەڵ وەش بەرسێ و وڵامدانەوەی بەرپرسانی هەرێمیش لەو ناوەدا زۆر کز بۆ لاواز بۆ پێویستە بەرپرسانی هەرێم زۆر توندتر، شێلگیرانەتر و قایمتر بەرسڤ و بەرپرسی هێرشەکانی کۆماری ئیسلامی بدەنەوە. بەڵێ فەرموو. بەڵێ بەڕێز شەریف، هەر وڵاتێک لە دونیا، هەر دەوڵەتێک لە دونیا خوازیاری ئەوەیە بەردەوام چواردەورەکەی ئارام بن. وڵاتانی ناوچەیەک هەر کچێک لە دەروی سنوورەکانی خۆیەتی ناوچەیەکی ئارام بێ، بێ کێشە بێ. بەڵام لە عێراقەوە گروپی چەکداری کە پارە و چەکی لە حکومەتی عێراق وەرەگرن هێرشەکەنە سەر هەرێمی کوردستان. لە ئێران هێرش دەکرێتە سەر هەرێمی کوردستان. وەکو تۆڵەی هەرێمی کوردستان هەرێمێکی دەستوری و سەربەخۆیە، بەڵام لە چوارچێوەی عێراقدا. ینی عێراق و ئێرانیش بۆ لەوە تێناگەن تێکچوونی سەقامگیری هەرێمی کوردستان تێکچوونی سەقامگیری خۆیانە. بەداخەوە بڕیاری حکومەتی ناوەندی عێراق بەدەستە خۆی نییە، حکومەتی عێراق بە گشتی حکومەتێکی پەرتەوازە و تێکەڵ پێکەڵ و بڕیاری سەرەکی یا بڵێین لە شوێنێکی تێوە دێتەوە ئاراوە، کەوابوو لەسەر حکومەتی عێراق ناکرێت زۆر حساب بکرێت. ئەوەی دەگەڕێتەوە سەر ئەوەی تۆ ئەم جەناب بەڕێزتان ئاماژەتان پێکرد لەسەر وڵاتێکی بڵێن کە پێویستە هاوسێکانی و دراوسێکانی سەقامگیری و ئاسایشیان هەبێ، ئێران لە زمرەی ئەم وڵاتانەدا نییە. ئێران وڵاتێکە کە بەردەوام پێی خۆشە. دەوروبەرەکەی نائارامی و شەڕ و پێکدادانی بەدواوە بێت. ئەگەر سەرنجتان دابێتە لێدوانەکانی بەرپرسانی باڵای ڕژیم، هەمیشە وتوویانە کە ئەگەر ئێمە شەڕی خۆمان لە یەمەن و لە سووریە و لە لوبنان و لە شوێنەکانی تر نەکەین، بێگومان دەبێت شەڕەکەی لەناو وڵات خۆمان بکەین. کەوابوو ئەوان ناسەقامگیری و نائارامی و شەڕ و پێکدادان لە دەوروبەری خۆیان بە ئارامی خۆیان دەبینن. کەوابوو وڵاتی خۆیان لانی کەم وەک پێکهاتەیەکی سیاسی و ئیدۆلۆژیک دەمێنێتەوە، بەڵام وڵاتانی تر گیرۆدەی ئەو ئاورە دەبن کە ئێستا تێیدانە. کەوابوو ئەو ئارامیەی کە بە حکومەتی هەرێمەوەیە، ئەو ئاسایشەی کە لەوێدایە، ئەو پەرەپێدانی بزنس و بازرگانەی کە لەوێ هەیە، بۆ خۆتان دەزانن بەشێک لەم قەزیە و شەڕ و پێکدادانە پێویستی بە هیندێک شێبەرچەی ئابووری و بازرگانیشەوە هەیە. هەر ئەوەی کە ئێستا لەم پێکدادانەدا، لەم لێدانانەدا، لەم هێرشانەدا چەندین بزنسمان و بازرگانی کورد بە تایبەتی لە هێرشەکەی پێشووش کە بۆ هەولێر کرا دەکرێنە ئامانج، بۆ خۆی جێ پرسیارە کە بۆچی حکوومەتی ئێران بزنسمان و بازرگانی کورد دەکات بەشێکی لە هێرشەکەی ساڵی ڕابردوویانە کە نزیکی دەتوانم بڵێ ساڵێک بەر لە ئێستا بوو، ماڵی سەرمایەدارێکی هەولێر کرایە ئامانج. لەم هێرشەی ئەم جارەیە دیسان ماڵی سەرمایەدارێک کرایە ئامانج و بەداخەوە ئەم جارە سەرمایەدارەکە شەهید بوو کە سەرمایەدارێک و کەسایەتێکی گەورە و دیاری هەولێرە. هەروەکی پێشتر ئاماژەم پێکرد، کێبەرکێ و بڵێین ڕقابەتی بازرگانی و ئابووری لە ناوچەکەدا لە بەینی تورکیە و ئێران و حکومەتی هەرێم و بەغدا و لایەنەکانی تریش بەربڵاوە. ئەوەی کە حکومەتی هەرێم بازرگانەکانیان ببوونە بۆنەتە هۆکارێکی ئەوەی کە هەم حکومەتی هەرێم دەرگا بەرەو ڕۆژاوا بکاتەوە بۆی کە بتوانن سەرمایەی زیاتر بگاتە وڵاتەکە، ئەمە مەترسیە بۆ ئێرانەوە. هاوکات لەگەڵ وەش هەروەکی ئاگادارن قەرارە لە دانیشتنێکی داوسدا هەیەتێکی پایەبەرزی حکومەتی هەرێم بە بەشداری بەرچاوی بازرگانەکان بەشدار بێت کە بتوانن سەرمایەکی زۆری وڵاتانی بیانی بۆ لای خۆیان ڕابکێشن. دەتوانێت بەشێکی ئەو هێرشانەی کە ئەمڕۆ کراوە پەیوەندی هەر بۆ قەزیەوە بێت کە هۆشدارە بدەن کە ئێوە دەبی بە جۆرێک لە جۆرەکان دووری بکەن لەوەی کە سەرمایە وڵاتانی ڕۆژاوای بۆ لای خۆتان ڕابکێشن. کەوابوو پێشکەوتنی حکومەتی هەرێم، هێنانی بازرگان و سەرمایە بۆ نێو حکومەتی هەرێم بە جۆرێک مەترسیە لەسەر حکومەتی ئێران و ئەگەرچی نابی واشی سەری لێ بکرێت، بەڵام بە پێکهاتەی ئەم ڕژێمە کە لە ناو ئێران و لە تاران هەیە، ئەوان ئاوا سەیری دەکەن کە هەر پێکهاتنێک و هەر پێشکەوتنێک و هەر سەرکەوتنێک و هەر سەرمایە گوزاریەک لە ناوچەکە لە هەر وڵاتێک بکرێ، ئەوانە بە دژی بەرژەوەندی خۆیان سەر دەکەن. بەداخەوە دەتوانێت یەکێک لە زاویەکان. بەشێکی ئامانجیان ئەوەیە هەم سەقامگیری هەرێمی کوردستان تێکدەن، هەم بەرەو پێشچوونەکانی ڕابگرن. بێگومان ئەگەر بێت و ئەم هێرشانە بکرێن، یەکێ لە ئامانجی ئەو هێرشانە ئەوەیە کە نائارامی ساز کەن کە بۆ وێنە هێڵی هەوایی فڕۆکە و ئەوانە ڕابگرن، شرکەتانەی وا کە ئەو شەریک شرکەتانەی وا خەریکن بێن بۆ هەرێمی کوردستان بیان ترسێنن کە نێن لە هەرێمی کوردستان سەرمایەگوزاری بکەن و ئەوەی دەتوانێت یەکێک لە هۆکارەکانی بێ کە بە تایبەتی ئێستا هەرێمی کوردستان لە چەند ساڵی ڕابردوودا باس لەوە دەکرێت کە بتوانێت بێتە ڕکابەرێکی سەرەکی بۆ ناردنی غاز بۆ دەرەوەی وڵات لە ڕێگای تورکیەوە، کە ئەمەش دەکرێت لەسەر ئاسایشی ئێران بە تەواوەتی، بە تایبەتی لە ئاسایشی ئابووری ئێران و ئەو پرۆژەیە کە بۆی هەیە دەتوانێت کاریگەری هەبێت. ئەوەش دەتوانێت یەکێ لە هۆکارەکانی بێت کە ئێران پێی خۆش نییە کە بە هیچ جۆرێکی حکوومەتی هەرێم ناوچەیەکی ئارام بێت کە بتوانێت قۆنسولگەرەکان بە ئاسانی لەم وڵاتە کراوە بن و هاوکات لەگەڵەوەش سەرمایەکانیشیان لەگەڵ خۆیان بێنە ئەم بەشە کە ناڕاستەوخۆ هەم یەکەوەی کە وەک وڵاتێکی دراوسێ کە دەتوان ڕکابەرشیان لەگەڵ تر هەبێ و ئەمیشەوەی کە وەک وڵاتێک کە نەتەوەی کوردی لێ بۆ خۆتان دەزانن حکوومەتی ئێران بە تەواوەتی دژایەتی لەگەڵ کورد و نەتەوەی کورد هەیە. حکوومەتی ئێران بە زیاتر لە 12 میلیۆن خەڵکی کوردی خۆی هەیە کە بێگومان هەر پێشکەوتنێکی کە لە باشووری کوردستان ڕووبدا بە جۆرێک مەترسی بۆ خۆی دەبینێت کە لەوانەیە خەڵکی خۆشی بە هەمان شکڵ سەیری دراوسێکانیان یا هاوڵاتیەکانیان لە باشووری کوردستان بکەن کە بزانن ئەوان ئەو پێشکەوتنە بە خۆیان بینیوە و ئاوا پێشکەوتوونە، بەڵام لەو لاوە خەڵکی کورد لە ڕۆژهەڵاتی کوردستان سەرکوت دەکرێت و ئەمەش مەترسیەکی گەورەیە بۆ ئێران کە بەداخەوە ئەو هێرشانە دەکەن. بەڵێ بەڕێز شەریف، پنتاگۆن وەڵامی کوردستان 24یان داوەتەوە سەبارەت بە هێرشەکانی ئەم شەوی ڕابردووی. سوپای پاسداران بۆ سەر هەولێر. ئەوان دەڵێن ئێمە ئاگاداری هێرشەکانین و نە بارەگای ئێمە کراوەتە ئامانج، نە کەسیشمان نە بریندار بووە نە کوژراوە، ئەمە تەنها قسەیان بووە. بۆچونی ئێوە چییە لەسەر هەڵوێستی ئەمریکا لە بەرامبەر ئەو هێرشانەی چ گروپە چەکدارەکان لە عێراق و سووریا یکەنە سەر بارەگاکانی ئەمریکا، چ ئەوەی سەر دۆست و هاوپەیمانەکانی ئەمریکا لە ناوچەکە؟ ئەمە شتێکی تازە نییە، ئەمریکا و وڵاتانی ئورووپایی بە گشتی هەر کاتێ بەرژەوەندی خۆیان نەکەوێتە مەترسیەوە ئەوانە نایەنە نێو مەعادلەکە و نایەنە نێو کێشەکە. ئەمە هەر پەیوەندی بە باشووری کوردستانەوە نییە، پەیوەندی بە زۆر وڵاتانی تریشەوە کە ئێران هێرشیان دەخاتە سەری. بۆ وێنە لە هێرشەکانی کە بۆ عەرەبستان کرا لە چەند لایەنەوە هێرشەکانی تر کە لە شوێنی تر بۆ وڵاتانی تر کراون بە جۆرێک لە جۆرەکان ئەمریکا نەیویستوە خۆی تێکەڵاو بە قەزیەکە بکا و ئەمەی بە کێشەی خۆی دانەناوە تا ئەو کاتەی کە هاوڵاتی ئەمریکی جا لە خەڵکی سڤیلەوە بگرێت خەڵکی نیزامیەوە بگرێت نەکەوێتە هێرشەوە ئەمریکا ڕاستەوخۆ خۆی تێکەڵام بەم قەزیە ناکە. بەڵام لێرەدا کورد دەبی بۆ خۆی بە جۆرێک لە جۆرەکان بەرژەوەندی خۆی تێکەڵاو بە بەرژەوەندی ئەمریکا و سەرمایە ئەمریکایی بکە هەروەکی پێشتر ئاماژەم پێ کرد تا ئەو کاتەی کە کورد بتوانێ دەسەڵاتی کوردی لە باشووری کوردستان بتوانێ سەرمایەی ڕۆژهەڵات، سەرمایەی ئەمریکایەکان، شرکەتە ئەمریکایەکان بتوانێ لەوێ جێگر بکا، بتوانێ زیاتر معاملات و ڕێککەوتنی خۆی لەگەڵ وان بکا جا بە هەر جۆرێکی بێت. ئەو کات ئەمان کە بزانن سەرمایەکانیان لە مەترسی کەوتووە بێگومان دێنە مەیدانەوە. یەکێ لە هۆکارەکانی کە ئەمریکا هاتۆتە مەیدان لە بابولمەندەب لەو گەروەی دەریای سوور ئەوەیە کە هیچ بڵین بەرژەوەندی بڵین ڕاستەوخۆی سیویلی و نیزامی ئەمریکا خۆ نەکردە مەترسیەوە، تەنیا ئەوەی کە بەرژەوەندی ئابووری ئەمریکا کەوتۆتە مەترسیەوە کە لەوێڕا لەوانەیە کێشەی ئابووری بۆ وڵاتە سازکە. کەوابوو ئەمریکا لەوێ دەستێوەردان دەکات، کەوابوو دەبی لە حکومەتی لە باشووری کوردستانیش بە هەمان شکڵ و بە هەمان شێوە بێ کە یەک ئێمە زیاتر پەیوەندی و پەیوەندەکانی خۆمان پەیوەندی بازرگانی خۆ لەگەڵ ئەمریکا و وڵاتانی ڕۆژاوا بکرێت کە ئەمان زیاتر بەرژەوەندی خۆیان لێدا بینەوە و هاوکات وڵاتانی دراوسێش بە تایبەتی ئێران حەولی هێرش نەدەن. بەڵام هاوکات لەگەڵ وەش من ئەوڕۆ ئەو شتانەی کە بینیم لە ئەو هێرشانەی وا کە ئەو سامانە دژی مووشەکانیە کە بە دژی لەوێ بەکار هاتن ئەمە شتێکی تازەیە پێویستە ئەمانە پەرەی پێ بدرێت کە لە داهاتوودا حکومەتی ئەمریکا دەبی لۆبی بۆ بکرێ کاری بۆ بکرێ سەرمایە بۆ دابندرێ نەفەری بۆ دیاری بکرێت کە ئەمانە هاوکات لەگەڵ وەک هەر مووشەکێکی کە بکەوێتە سەر خاکی هەرێمی کوردستان ئەم سیستمە وەک کار بکەوێت و بتوانێت بەرگری لە خەڵکی کوردستان بکات. بێگومانەوە پێویستی بە لۆبێکی زۆرە، پارەیەکی زۆری تێدەچێت، ئەمریکا هەر حازر نییە هەراوە بەڕەحەتی بیکا، بەڵام دەبی ئەمە یەکێ لەو کارانە بێت کە لە داهاتوودا بکرێت کە پێش لەم زەرەر و زیانانە بگیرێ و لە ڕاستیدا جۆرێک لە جۆرەکان ئەو هێڵی 36 کە لە نەوەتەکانەوە دروست کرابوو بە جۆرێک لە جۆرەکان بەم سیستمە بەرگرییە پێک بێت کە ئێران جارێکی تر نەتوانێت هێرش بکا بەو شێوەیە بۆ سەر خەڵکی سیڤیل و مەدەنی و بۆ لایەنەکانی تریش و بۆ بنکە و دامودەزگا دەوڵەتی و حیزب و لایەنەکانیش. بەڕێز شەریف کە لە دوای هێرشەکە سوپای پاسداران هێرشەکەی لە ئەستۆ گرت، لە بەشێکی لە بڵاوکراوەکانە باس لەوە کرا گوایە ئەمە لە تۆڵەی هێرشەکەی کرمان بووە، بەڵام داعش بەرپرسیارێتی و هێرشەی لە ئەستۆ گرتووە، ئیتر ینی تۆڵە لە کێکەنەوە، داعش لە کوێ و هەرێمی کوردستان لە کوێ؟ بێگومان میوانانی پێشتریشتان لەوانەیە لەو وارەوە زۆرتر ئاماژەیان پێکردێ. ڕژیمی کۆماری ئیسلامی ئێران لە هەلومەرجێکی زۆر خراپی نێوخۆیی و نێودەوڵەتیدایە. لە ئاستی نێودەوڵەتیدا بەرەنگاری هیچ جۆرە هێرشێک نابێتەوە کە بە نسبەت هاوپەیمانانی دەکرێت. ئەوە لە لوبنان دەیبینین، لە فەلەستین دەیبینین و هاوکات لە یەمەنیش دەیبینین بەرچاو کە نەک تەنیا هاوپەیمانەکانیان بەڵکو بەرپرسانی گەورەشیان دەخرێنە ئامانج و ڕژێم هیچی بۆ ناکرێ. لە ئاستی نێوخۆیشدا بە هەمان شکڵ هەر هێرشێکی دەکرێ ئەمانە بەردەوام قەول بە خەڵکی خۆیان دەدەن، بە خەڵکی خۆیان کە مەبەستم ئەو دەرسەدە کەمەی کە خەڵک لەگەڵیانە و ئەوانەی وا کە سەر بە خۆیانن کە ئێمە تۆڵە دەکەینەوە وا دەکەین و وای لێ دەدەین و وایان دەکوژین و لە کاتی خۆیدا دەکەینەوە و بێگومان هەلەکە بۆوان نەڕەخساوە کە بتوانن ئەم تۆڵانە بکەنەوە، بەڵام ئێستاکانە بەو کردەوانە و بە تایبەتی بە ناو هێنانی ئەو بنکانە، بنکەی سڤیل، ماڵی خەڵک بە نێوی بنکەی سەر بە موساد و لایەنەکانی تر، ئەوە زیاتر ئەو پەیامە دەگەیەنێ کە بەڵێ ئێمە ئەوەی کە وتمان بەڵێنیمان دا هێرش دەکەین، بەڵێ هێرشەکەمان کردووە، لە شوێنی خۆشمان داوە. تۆ هەرچی بڵێی کە بەڵێ ئەو شتە. ڕاست نییە، نەخێر ئەوە شوێنێکی سویلە، ئەو قسەی خۆی هەر دەکا و جۆ لە تۆ ناگرێ. کەوابوو ئەمەی کە ئەو دەیکا و ئەو بڵاوکراوە و ئەو ڕاگەیاندراوانەی کە دەشیداتە دەرێ هەر بۆ ئەو مەبەستەیە کە بە مخاتەبی خۆی، بە خەڵکی خۆی، بە لایەنگرانی خۆی بڵێت کە بەڵێ ئێمە ئەو هێرشەمان کردووە و بنکە و بارەگاکانی موساد و لایەنەکانی ترمان خستۆتە کردۆتە ئامانج و هێرشەوە و هێرشمان بۆ کردوونە و تەنیا هەم ئەمە هۆکارەکەیتی. بەڵام شتێکی تریش کە دەو نێوەدا گرینگە ئەوەیە کە ڕژیم یەک کۆمەڵە چەک و چۆڵی بە تایبەتی چەکی باڵستیک، مووشەکی باڵستیک کە تازە وردە ورد دەخرێتە مەیدانەوە، ئەمانەی پێویستە تاقی بکاتەوە و بێگومان یەک لایەنێکی تاقیکردنەوەیە کە بەڵێ ئەمانە چۆن ئیش دەکەن و چەندە دەتوانن مەبەست بپێکن. دوو ئەوەیە کە بە لایەنەکانی تریش پامێک بدا کە بەڵێ لەوانەیە من لە زۆر لاواز لایەنەوە لاواز بم، بەڵام ئەم چەکانەشم هەیە کە توان بەرگری لە خۆم بکەم، یا ئەگەر کاتە مان و نەمان ئەم دەتوانم هێرش بکەمە سەر ئەو شوێنانەی وا کە بەڕاستی مەبەستمە. جا بۆیە بۆ ڕژیمەوە ئەمە چەندین پەیامی هەیە، یەک ئەوەی کە هەروەکی ئاماژەم پێکرد تۆڵەستاندنەوەیە بەو شێوەی کە بۆ خۆیان دەیانهەوێ پێشانی بدەن، و لایەنی تریشەوە تاقیکردنەوە و هاوکات کوشتاردانیشە بە لایەنی نەیارانی کە بەڵێ ئێمە تواناییمان هەیە و دەتوانین زۆر شت بکەین. و ئەوەی کە ئێستا لە ئۆکراینی وانەش دەیکەن زۆرتر هەر بۆ ئەوەیە کە گەورەیی و بڵێین بەهێزبوونی خۆیان پێشان دەن کە بەڵێ ئێمە دەتوانین ئەم دڕۆنانە دروست بکەین، دەتوانین ئەو موشەکانە دروست بکەین، کەوابوو ئێوە بیر لەوە مەکەنەوە کە لە فکری هێرشکردنە بۆ سەر ئێمە و شەڕکردن لەگەڵ ئێمەدا بن. بەڵێ کۆمەڵگەی نێودەوڵەتی چیان پێ ئەکرێ سەبارەت بەم پرسانە؟ کۆمەڵگەی نێودەوڵەتی ئەگەر بتوانێت شتێ بکە ئێستا دەتوانم بڵێم گونجاوترین هەلە بۆ ئەوەی کە بتوانێت شتێ بکە. یەک ئەوەی کە ئەمریکا لەگەڵ ئێران بە گشتی کەوتووتە قۆناغێکەوە بە تایبەتی لەگەڵ سەروبەندی ئیدارەی پێشوودا کە دیارە لە قۆناغی دیاریکراوی خۆیاندا بوون کە بە تەواوەتی پەیوەندیان پچڕابوو. لە ئیدارەی ئێستاشدا بەو قەناعەتە گەیشتوون کە ئێران هیچی لەگەڵ ناکرێ. ئەوەی کە ئێستا دەیبینین هەمووی بڵێین سەرچاوەی و ئامە ئاکامی ئەو سیاسەتەیە کە لەو ماوەیەدا کردویانە، ئەو نائارەمەی کە لە مەنتەقەکە هەیە. بەڵام کۆمەڵگەی نێودەوڵەتی بەشێکی دروستە ئەمریکا و بەڵام بەشەکەی تریش ئورووپایە. ئورووپاش ئێستاکانە پاش تێکەڵاوبوونی ئێران بە شەڕی ئۆکراین و ئەو چەک و چۆڵ و ئەو ئیمکاناتەی کە لە شەڕی ئۆکراین بە تایبەتی بە دژی ئۆکراین بەکار دەهات و لەوانەیە لە دژی هەر وڵاتێکی ئورووپایی لە داهاتوودا بە دژی ئورووپا بەکار بێ، بە تەواتی لە ئێران دوور کەوتوونەتەوە. کەوابوو ئەگەر کۆمەڵگەی نێودەوڵەتی ئێستاکانە بتوانێ کارێ بکا، ئەمە باشترین و گونجاوترین کاتە. چون هیچ زۆر کەم هەڵدەکەوێ کە کۆمەڵگای نێودەوڵەتی بە تایبەتی ئورووپا و ئەمریکا بتوانن هاوکات لە یەک ڕاستادا، لە یەک ڕێگادا بە دژی ئێران سیاسەت بگرن. من پێم وابێ ئێستا کاتێکی گونجاوە بۆیە دەبی دیپلۆماسی ئێمە بە گشتی و دیپلۆماسی وەی کە بە دژی سەرەڕۆیی و بڵێین تەواوخوازی ڕژیمی کۆماری ئیسلامی ئێرانە وەگەڕ کەوێ بۆی کە بتوانن کۆمەڵگای نێودەوڵەتی و هاوکات لەگەڵەوەش ئەوەتان لەبیر نەچێ نێو کۆمەڵگای نێوخۆی ئێرانیش ئامادەیە. ئەوەی کە لە ساڵی ڕابردوو بینیمان ئەو هاتنە سەر شەقامانەی بەڕاستی هەمووی ئەوانە کەوتۆ دەست دەتوانێت دەست بە دەستی یەک بدا کە بتوانێ گۆڕانکارێکی ئەساسی لە ئێراندا بێنێتە ئاراوە و بە هاوکاری کۆمەڵگای نێودەوڵەتی ئەم شتە بکرێ و هاوکات لەگەڵەوەش تا ئەو کاتەی وا تۆ جیرانێکی باشت نەبێ وەک ئێران، بێگومان حکومەتی هەرێمیش لە باشووری کوردستان ناتوانێ ئاسوودەیی و ئارامی بە خۆوە ببینێ و بە تەواوەتی ناوچەکەش ناتوانێ بە خۆوە ببینێ. بەڵێ بەڕێز شەریف، ئەگەر بڵێین حکومەتی عێراق توانای ڕاگرتنی ئێرانی نییە، ئەی بۆ توانای ڕاگرتنی گرووپێکی چەکداری نییە لە ناو عێراقدا کە هەم خۆی پاڵپشتی دارایی و سەربازیش یەکە، بەڵام ئەو گرووپانە هێرشەکەنە سەر هەرێمی کوردستان، هێرشەکەنە سەر هێزی پێشمەرگەی کوردستان کە هێزی پێشمەرگەی کوردستان بە پێی دەستوور لە سیستمی بەرگری عێراقدایە، تەنها ئەڵێن لیژنەیەکمان پێکهێناوە بۆ بەدەداچوون لە کاتێکا خۆیان نەزانن چیە، بەڵام یعنی حکومەتی عێراق بۆ توانای سزادانی گروپێکی چەکداریشی نییە. خۆ ئەوە یەکێ لە کێشە هەرە ئەساسیەکانی حکوومەتی عێراقە. حکوومەتی عێراق بە تایبەتی لە پاش نەمانی بەرەی سەدر بە تەواتی کەوتۆتە دەستی ئێرانەوە و ئێران ئەوەی کە لە ئاستی بەڕێوبەرایەتی حکومەتیش دەیبینین بە گشتی ئەمانەش جۆرێک لە فیگۆرن، جۆرێک لە بڵێین کەسایەتی پێشەوە پێشەکی نیە، یانی ئەوە نیە بڵێین کەسایەتێکی کە بڕیاردەر بن و بتوانن لەو بوارەوە. هەنگاو هەڵێنن. هەر شتێکی کە ئێران بەسەراندا بسەپێنێ، هەر شتێکی ئێران پێیان بڵێ ئەوان دەیکەن و ئەو گروپانەش کە ئێستا ئەو گروپە میلیشیانە دروستە حکوومەتی عێراق بخۆی ئەرتەش و سوپای هەیە، بەڵام ئەم گروپە میلیشیانە زیاتر لە سوپاش دەستیان دەڕوە. چم سپانسێر و پشتیوانی سەرەکیان ڕژیمی کۆماری ئیسلامیە و تا ئەو کاتەی وا کە ڕژیمی کۆماری ئیسلامی لەسەر کار بێ، بێگومان تۆ گروپی جێواز جۆراوجۆرت لە ناوخۆی عێراق دەبێ کە هەمیشە حەول دەدەن کە ئەمانە حکومەتی ناوەندی لاواز بکەن، حکومەتی لاوەندێکی بەهێز نەبێ کە بتوانێ بەرپەرچی ئەو گروپانە بداتەوە، کۆیان بکاتەوە، بەرپەرچی سیاسەتەکانی ئێران بداتەوە و هاوکات لەگەڵ ئەوەش وەختێ حکومەتێکی ناوەندی لاوازت هەیە کە بڵێین لەباری سیاسیەوە بەستراوەتەوە بە ئێرانەوە، لەباری نیزامیشەوە هیچ دەسەڵاتێکی لەبارە بە گروپانەدا نیە، کەوابوو هەر هێرشێکی کە بەسەر حکومەتی هەرێمیش دەکرێت لە هەر لایەکەوە ئەمانە حکومەتی ناوەندی ناتوانێت هیچ کارێکی بۆ بکا. زۆر لە شرۆڤەکاران باسی لەوەیان کردووە کە بەداخەوە لە داهاتووشدا ئێستا ئێستاکانەش من ئێستاکە قسە لەگەڵ ئێوە دەکەم هیچ هەڵوێستێکم لەلایەن حکومەتی عێراقەوە نەبینیوە، یعنی هیچ شتێکی وا سەیر و سەمەرە لە دنیا وجود نییە بۆ کە وڵاتێک بەم ئاستە هێرشی بۆ بکرێت ئەگە وای دابنێن کە حکومەتی هەرێم بەشێک لە عێراق بێت، بەڵام بەرپرسانی باڵای حکومەتی عێراق هیچ لێدوانێک لەو بارەوە نەدەن و هەڵوێست دەرنەبڕن و نێنە سەر هێڵ. بەداخەوە زۆر جێی داخ نییە، بەڵام ئەوان کە ئیدعا و دیعەیەوە دەکەن کە کوردستان بەشێکە لە خاکی عێراق، بێگومان دەبی ئەو هەڵوێستەیان هەبێت کە بەداخەوە نییانە و بێگومان ئەوەش سەرەڕۆیی هەم ئەو گروپانەی وا کە سەر بە ئێرانن لە ناوخۆی عێراق و هەمیش ئەو خودی سوپای پاسداران زیاتر دەکات و بەداخەوە هیوادارم وانە بێ، بەڵام لە داهاتووشدا لەوانەیە شاهیدی ڕووداوی لەو دڵتەزێن لەو شێوە بینەوە. بەڕێز شەریف بێهروز، شرۆڤەکاری سیاسی لە ئۆنتاریۆی کەنەداوە لەگەڵماندا بووی. سپاس بۆ بەشداریتان و بۆ ئەو کاتەی بە ئێمەتان دا بەڕێز شەریف.